Me hindî got neçe Rûdawê, ew Rûdawa me neke. Bike etla gotî nabîtin ez nikarim. Tî min berpirsyaretî heye Rûdaw ez neşêm wekî karmendê dî neçim. کیژە وان بوو، کچە کوردستانی بوو، کچە هەمیا بوو، خەما مە سڤک بوو. شەهید بوونیشی چوونکە هەمیشە هەوڵی دەدا ئەو شتانە نەقڵ بکاتن بەدبەختی و نەهامەتی خەڵک لە ناو موسڵ پیشانی دونیا بدات.